ئەم کاتتان باش فێرخوازانی زمانی ئەڵمانی لەوانێکی تردا هاتمەوە خزمەتتان بۆ هیوایی سوود بە ئێوە بگەێنم بۆ زیاتر سوودمەندمونتان سەیریوانەکانم بکەن و تا کۆتایی لەگەڵم بێننەوە لەم وانەیەدا باسی خۆناساندنم بۆ کردوون زیش فۆشتێلن بەمانای خۆناساندن دێت هەر وەک چۆن لە زمانی کوردیدا کەسێک پرسیارەکەت ناوت چییە تەمەنت چەندە خەڵکی کوێیت لەکوێ هاتوویت لە کوێ نیشتەجێت هەتا دوایی بۆ ئێم بابەتە بۆ کەسانەی سەرەتا فێری زمانی ئەڵمانی ئەبن زۆر زۆر گرنگە زیش فۆشتێلن بەمانای خۆناساندن دێت نمونە کەسێک پرسیارت لێ ئەکات ئەڵێت وی هایسنزی دیارە وی هایسنزی ئەم زیە وەک لەوانەکانی پێشووتردا باسمان کرد بۆ کەسی بەڕێزە بە بەڕێز ناوی بنین بڵێن ناوی بەڕێستان چییە بەم شێوەیە ئەڵێن وی وی هایسنزی وی هایسنزی ناوی بەڕێستان چییە وی هایسنزی ناوی بەڕێستان چییە یاخود ئەتوانین بەم شێوەیە بڵێن وی هایست دو وی هایست دو وی هایست دو ناوت چییە وی هایست دو ناوت چییە پرسیار ئەکەین ئەڵێن ناوت چییە و ئەگەر ئێمە وەڵام بدەینەوە ناوی خۆمانی پێ بڵێن من لێرەیە ئانام نووسیوە یان هەر ناوێکی تر پێی ئەڵێن ئیش سەیکەن هایسە ئانا ئیش هایسە ئانا من ناوم ئانایە بەم شێوەیە وەڵام ئەدەینەوە کەسێک پرسیاری لێ کردیت وتی وی هایستو یان وی هایسنزی تۆیش لە وەڵامدا جوابی ئەدەیتەوە پێی ئەڵێیت ئیش هایسە ناوی خۆتی پێ ئەڵێیت من بە نمونە لێرەدا ناوی ئانام داناوە ناوی کچێکە ئەڵێی ئیش هایسە ئانا من ناوم ئانایە یان هەر ناوێکی تر یاخود بەم شێوەیەش هەر ئەمان شتە ماین نامە ئێست ئانا مانای من ناوم ئانایە وەک ئەیبینن لێرەدا وی هایسنزی کەسێک ئەم پرسیاری لێکردگەوە لێ بوو بە مانای وایە ناوی تۆ ئەپرسێت ئەڵێت ناوی بەڕێستان چییە یاخود وتی وی هایستو ئەویش بە هەمان شێوە ئەپرسێت ئەڵێت ناوت چییە ئەیەوێت ناوی تۆ بزانێ تۆش بەم شێوەیە وەڵامی ئەدەیتەوە ئەڵێیت ئیش هایسە ئانا من ناوم ئانایە یاخود بەم شێوەیە ئەڵێی مای نامە ئست ئانا من ناوم ئانایە ناوی خۆتی پێ ئەڵێیت وەک وتم من نمونەی ئانام داناوە بەم شێوەیە وەڵامی کەسەکە دەدەینەوە یاخود کەسێک پرسیارمان لێ بکات بڵێ خەڵکی کوێ یان لەکوێ هاتووی پێت ئەڵێ وۆهێ کۆمنزی وۆهێ کۆمنزی بەڕێستان وەکوتمانزی لێرەدا بەم شێوەیە بەڕێستان خەڵکی کوێن یاخود لەکوێوە هاتوون لە کام وڵاتەوە یاخود وۆهێ کۆمس دوو وۆهێ کۆمس دوو خەڵکی کوێیت وۆهێ کۆمس دوو خەڵکی کوێیت نمونە من لێرەیە وڵاتی عێراقم داناوە ئیش کۆمە ئەوس دێم عیراق ئیش کۆمە ئەوس دێم عیراق بە مانای من خەڵکی عێراقم من لە عێراقەوە هاتووم وەکەی بینن وەڵامی ئەم پرسیارە وۆهەیە کۆمنزی یاخود وۆهەیە کۆمستو ئێمە بەم شێوەیە وەڵامی کەسەکە دەدەینەوە ئیش کۆمە ئەوس دێم عیراق من لە عێراقەوە هاتووم من خەڵکی عێراقم یاخود بەم شێوەیە کەسێک پرسیارمان لێ ئەکا کۆمنزی کۆمنزی ئەوس دێم عیراق لە عێراقەوە هاتوون خەڵکی عێراقن تۆیش ئەڵێ یا بەڵێ یان پێڵێت ناین نەخێر کۆمنزی ئەوس دێم عیراق یان بەم شێوەیە ئەڵێ کۆمستو ئەوس دێم عیراق هەمان پرسیارە خەڵکی عێراقیت لە عێراقەوە هاتووی تۆیش پێڵێیت بەڵێ یا من خەڵکی عێراقم بەڵێ و یاخود کەسێک پرسیارمان لێ ئەکات پرسیاری تەمەن ئەکات پێمان ئەڵێت تەمەنت چەندە بەم شێوەیە ئەڵێت وی ئالت زیند زی تەمەنی بەڕێستان چەندە وی ئالت زیند زی تەمەنی بەڕێستان چەندە
ياخد بي ال اي في الت بيستو همان برسياره تنها جوازك اي زي الين برستان تمن تانشنه وليره دا وتماندو تمني تو چنده اگر بمانوي والله مي ام برسياره بينو بمشي وي اليت ايش بين 26 يار الت من بيستو 6 سالم من تمنم بيستو 6 ساله بمشي ويا والله مي او كسا ادينو برسياري تمني كرد وكوتي برسياري كرد بيوتين في الت زين زي تمني برستان شنا يان في الت بيستو جويت لم دو برسياره بو بمشي ويا والله ام اديتو ايش بين 26 يار الت من تمنم بستو 6 ساله من بستو 6 سالم بمشي ويا جوابي ام برسياره ددينو ويا خود كسيك برسيار مان ليبكات بلي لكوي نشتا جيت مالت لكوي لكوي اجيت لتشاريك لتشوينيك بيوان علي فو فونستو فو فونستو بماناي لكوي نشتا جيت بماناي لكوي نشتا جيت لكوي اجيت لتشاريكيت مالت لكوي برسيار مان لي اكاد علي فو فونستو هر كاتيك جويت لم برسيار ابو كسيك وتي فو فونستو تو لكويت تويش بمشي ويا مثلا من شاري برلين من نوسيوا من نوسيوا ما اتواني كل يا هر شاري كيتر لكو اجيت ناوي شاركي خوتي بمشي ويا بي اليت اليت ايش فونا ان برلين من لبرلين اشتجيم ياخد ايش فونا ان كل يا ناوي او شاري لي اجيت وكوتمان من برلين من نوسيوا بمشي ويا جوت لو برسيارة بو بي بتيت فو فونستو توش بمشي ويا والامي اديتوا بي اليت ايش فونا ان وانا يخوش تادك اشاركت اليت لكوية من نوسيما ايش فونا ان برلين من شناوي شاركم نوسيوا بو هواي تواني بيتم سوديك بأيوي عزيز بغينم تا فيديو يكو فيركاري كيتر شادو بختوار بن